ئێرە قەزای خانەقینی پارێزگای دیالەیە. تاو کاتەی هێزە کوردیەکانی تێدا بوو لە ڕووی ئەمنیەوە سەقامگیر بوو. بەڵام ماوەی چەند مانگێکە دۆخی ئەمنی لەم قەزایە تێک چووە. وازی ئەم خانەقین زۆر باشە، بەس بەلایەن ئێرهابە زۆر خراپە. ئێمە ئەوسا ئاسایش بوو کە هێزی پێشبڕی لە خانەقین بوو، زۆر زۆر باش بوو. ئێستا نا کە ئیتحادیە و شورتەی مەحەلی و استخبارات و هەمووی ئێستا ناتوان ئەو کێشە چارە بکەن کە وەکو قەدیم کە پێشمەرگە لێرە بووە و ئاسایش لێرە بووە. ئمە داوا کاری من وەڵە پێشمەرگە بادە و ئاسایش بادە و ومتعاون وەل جێیشیشە و بادە و قینی جێش جێش عێراقی و مکشمان عێراقی من خو نکراس و قۆمان ناکەین ڕاست کردم. بەس بادە و ئەمنیەتەکە باردە و خانەقین شوونیگە تایفی نییە، سینی و شیعەتی نییە، تورکمان و عەرەبەتی نیە، ئەنواع تایف حتی یەهودی شالەمان. بەس فەرق و سونەت نەیریم. کشمان مسالمین، ملەتی مسەقەفانە و خانەقین، ملەتی گن حەزو مەشاکینین مسالمن. دۆخی ئەمنی خانەقین لە ڕۆژدا سەقامگیرە، بەڵام کەشە و دادێت. داعش لە دەوروبەری قەزاکە دەست بە جموجۆڵ دەکات و لە نێو قەزاکەشدا هەندێ جار پێشلکاری ئەمنی ڕوودەدات. ئەمەش دانیشتوانەکەی ترساندووە. سەعات شەش نییە بەشە نایدەدەێک، ئەوەڵ خۆش بێ ئەمان بێ سەعات یەک شەو دوانزە شەو ئیشە لە سەعات شەشە و کەس ناتوانێ بێدەدەشت. پێشمەرگە نییە، ڕۆژی دوان سیان کوشێت، کەس نازانی کێ کوچێ. وەڵە برای عزیزم ملەت نەبی تااقەتە، باوگو باگو بی تااقەتیشە. حەزرەت هادڵت لە شار ناو ماڵی خۆ دانیشتیدن. شەو تاشەوەکی دانیشتیدا پشی ڕیکەوە لە بوونێ پیشەوەک پشی میشەوە پیمان هااتە. ها لەرۆ هاات ها لەرە هاات کەوشی هەمێن ناو قەندەهار. ئەی خانەقین نەوە نییە. چوار پێشمەرگە چوار ئاسایشە ناو شار خانەقین و خانەقین مستەبی. و قسەی خۆمان بشی من هەوشی مستەبی بێنە و خانەقین وە چوانە سیانی لەری بێ دوانی لە نیام لە کورە دانیشتی خانەقینەکەت وەکو هەند ببێ. ئەسراحەبی من بەس ئەوەڵی سەزراحتنی من خوددا شایێتە. تێکچوونی دۆخی ئەمنی قەزاکەیان هێندا خانەقینیەکانی نیگەران کردووە. گومان لە هەموو حیزب و لایەنێک دەکەن. ئەلان نەناو شارە خانەقین و مردم ئەوانە کە ثەقافی سیاسیان کەمە تەوجی ئتهام کەنە یەکی لە ئەحزاب سیاسی بێن و سەبەبن لێ وەضع غیر ئەمنیە لە خانەقین دەزیرت. بەس من حەزکەم بیشمە ئەوانە ئەی حزب سیاسی دەستنێری دەناوکارە کشتی داعشە مەوجودن لەیلەوە کەمیات ئەو عداد کەمکەم هانکەنی نائەمنیەتەکەن. بڕیارە لە ڕۆژانی داهاتوودا حکوومەتی عراق هێزێکی زۆر ڕەوانەی ناوچەکانی دەوروبەری خانەقین بکات بۆ کۆنتترۆلکردنی دۆخی ئەمنی و گێڕانەوەی سەقامگیری بۆ قەزاکە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، خانەقین.